إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، لە ڕێگەی فەیسبووکەوە لە خزمەتی جەنابتانە دەبین لە وتاری ئەمڕۆدا. داواکارین لە خوای گەورە، ئومێدەوارین لە پەروەردگار بەرەو ڕەمەزان ئەچین، دەرگای ماڵەکانی خوا ئاسان بێ و بکرێتەوە، بتوانین عیبادەتی ڕاستەقینەی خۆمان دووپات کەینەوە لە مانگی ڕەمەزانی پیرۆز بۆ خوای پەروەردگار. اللهم آمین. خوای متعال جل جلاله دەفەرمێ لە قورآنی پیرۆزدا: یا ایها الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. ئەم مانگە پیرۆزە بەرەو ڕوومان دێ، ئێمەش بەرەو ڕووی مانگی ڕەمەزانی پیرۆز دەچین، چونکە پێغەمبەر گیان عەلەیهی سەلات وەسەلام پێمان ئەڵێ: اللهم أهل علينا شهر رمضان بالرحمة والقبول والرضوان واختم لنا ولكم الشعبان بالتوبة والغفران. بۆیە پیاوچاکان دوعاکانیان کردووە هەرچی کاتێک مانگ هەڵهاتووە، ئەو ڕۆژانەی کە ڕەمەزان نێزک بووەتەوە، بیدایی ڕەمەزان بۆ ئەم دوعا شیرینانیان فەرمووە، فەرموویانە: اللهم بلغنا رمضان وسلمنا له، هەتا دوای دوعاکانی تر کە فەرموویانە لە سوننەتدا هاتووە. ئینسان ئیماندار بتوانێت ئەم دوعا شیرینانە بۆ خۆی لەبەرکا، یەکێ لەوانەی کە ئێمە بەرەو پێشی ڕەمەزان دەچین و دەگەینە ناو ڕەمەزان ئینشاءاللە خوا تەمەمان باقی بدا، هەمومان بەیەکەوە بمانگەیەنێتە ئەو مانگە پیرۆزە، ئەوەیە ئەو دوعا شیرینانە بخوێنین. یان فەرموویەتی پێغەمبەری خوا عەلەیهی سەلات وەسەلام: اللهم أهل علينا شهر رمضان بالأمن والإيمان والإسلام والسلام، یان والسلام والإسلام. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەم دوعایانەی هەمووی کردووە. وهروەها پیاوچاکانش ئیمامی علی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ فەرموویەتی: اللهم إني أسألك خير هذا الشهر فتحه ونوره ونصره وبركته وطهوره. کە ئەم ئیمامی علی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ لە بیدایی ڕەمەزاندا ئەمانەی فەرمووە. ئینسان ئیماندار بۆ ئەوەیە خۆی بداتە دەستی خوا و خۆشی ئامادە بکە. ئیمانداران ئیستا لە مانگی ڕەمەزانی پیرۆزدا حەق وایە هەمومان دانیشین بەرنامەیە دانین بۆ خۆمان لە مانگی ڕەمەزانە چی بکەین، چۆن بتوانین عیبادەتی زیاتر کەین، چۆن بتوانین لە تەرازووی چاکەکانمانە کەسێک بین تەرازوەکانمان قورستر بێ لە دیوانی خوادا نەکواشتی تر. چونکە مانگی ڕەمەزان مانگی خەو نییە، بەڕاستی مانگی ڕەمەزان مانگی خواردن نییە، مانگی ڕابردن نییە، مانگی ڕەمەزان مانگی تاعەتە، عیبادەتە. بەڵام ئەگەر ئەمانەش لە خزمەتی عیبادەتا بێ ئەجر و پاداشتە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕووی ئەکرد ئەصحاب و یاوەران، ئەم حەدیثە مبارەکەی پیان ئەفەرموو. دەستکەوتی ئێمە لەم جومعەدا بە تایبەتی ئەم فەرمایشتە شیرینەیە پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەلات وەسەلام. چۆن پیاوچاکان فەرموویانە، ابن ڕەجەب ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ ئەمە ئەم حەدیسە نیشانەی ئەوەیە کە مژدە ئەدا پێغەمبەری خوا بە ئەصحاب و یاوەران. ئەم فەرمایشتە پێمان ئەڵێ مسلمانان ئەتوانن مژدەی خۆش بدەنە یەک، پیرۆزبایی بکەن لە یەک بۆ یەگەنە ڕەمەزان یان ڕەمەزان ئەگەیە پێیان. تەماشاشکەین ئەفەرمن و ئەتوانن ئەم حەدیسە و حەدیسێکی ترشا، بەڵام ئێمە بە کورتی لە خزمەتتانە باسی دەکەین حەدیسەکە و ئینشاءاللە بۆ ئەوەی ئەوانەی کە ئەمان بینێ ئیسفادەیە بگەینین بە خۆمان و ئەوانەیشی کە ئەمان بینێ ڕاستەوخۆ. ئەتاکم ڕەمەضان شەهر مبارک، پێغەمبەری نازدارە فەرمی عەلەیهی سەلات وەسەلام مانگی ڕەمەزان کە دێت مانگێکی پیرۆزە. فرض الله علی عز وجل علیکم الصیامه، واتە خوای پەروەردگار لەسەرتان واجبی کردووە، فەرزی کردووە ڕۆژوو. ئیمانداران ئەم ڕۆژەی کە من و تۆی گرین وریای بن، زۆر وریای بن. یەکەم دەستکەوت ئەم ڕۆژووە ئەبێت تۆی ئیماندار خۆت زۆر بپارێزی لەناو هەموو کردەوەکانە، هەرچی کردەوەی چاکەیە کۆی کەرەوە پاداشتی بۆ دانراوە. ئیلا خوا گیان جل جلالە لە حادیسی تردا ئەڵێ و لە حەدیسی قودسیدا ڕۆژوو پاداشتی دیار نییە، پاداشتی دیار نییە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەوتراوە پێی چەنێ پاداشتێتی، ئەبێ چەنێ بێ. بەس ئەوە وتراوە کەوا ڕۆژێ بە ڕۆژوو بی 70 ساڵ لە دۆزەخ دوور دەکاتەوە. ئەمە عولەمایانە فەرمن بۆ سوننەتە، ئەمش ئەم حەدیسانە ناگرێتەوە بۆ فەرز. ئایا واجبی مانگی ڕەمەزان ڕۆژوو بگری پاداشتی چەنەکە؟ مەگەر خودای گەورە بزانێ. ئەبێ زۆر وریای ڕۆژۆکانمان بین، هەر شتێ خراپە بۆ ڕۆژەکانمان ئەبێ دوورکەینەوە. باش ئەمە تفتح أبواب السماء وتغلق فيه أبواب الجهنم، دەرگای ئاسمانەکان دەکرێتەوە. پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەلات وەسەلام، یعنی بەینی تۆ و خودای پەروەردگار، بەندە و خودای گەورە هیچ نییە لە بەینتە، هەرچی بێ ڕاستەوخۆ خوای گەورە خۆی وەریەگرێ. دەرگای دۆزەخەکان خواگیان دایەخا، دەرگای باش دەکاتەوە. ئەمە نیشانەی ئەوەیە ئیمان ئەڵێ مسلمانان بەندەکانم، من ئەمەوێ ئێوە داخلی بەهەشت کەم، دوورتان کەمەوە لە دۆزەخ. ئیتر بەسێتی تاوان و گوناح، گوناح مەکەن، تاوان مەکەن، بگەڕێنەوە پەشیمان بنەوە بۆ لای من، بۆ ئەوەی خۆش بم لێتان پەروەردگار. بە مانایەکی تر ئەگەر لە یەکی دەینەوە شەیتانەکان هەمووی دەبەسرێتەوە. پێغەمبەری خوا فەرمی عەلەیهی سەلات وەسەلام کۆت و زنجیر دەکرێت، جوندیەکانیانش ئەوانەیشی کەوا بە قسەی شەیتانەکەن لە ئینسانەکان، ئەمانش هەمووی کۆت و زنجیر دەکرێن. ئەم مرۆڤە ئەگۆڕێ. ئێستا من و تۆ هەموومان لە ڕەمەزانە وەک ئێستا نین، هەر تەبیعەتمان ئەگۆڕێ، شێواز و هەڵسوکەوتمان ئەگۆڕێ. لە ماڵەوە مرۆڤێکی تری، خۆت، خێزانت، مناڵت، گەڕەکت گەڕەکێ ترە، کەسەکان، خودی هەموو کەسەکان ئەگۆڕێ، هەر تەبیعەت وایە. خوای گیان جل جلاله ئەوە بەرەکەتێکە ئەینێرێتە سەرزەوی مانگی ڕەمەزانی پیرۆزە. و هەروەهاش پێمان ئەڵێ ئەوەی خێرەکە دوعای خێری بۆ کەن، ئەوەیشی شەڕەکە بانگی لێکەن وریا بێ و خۆیشی بپارێزێ لە ئاگری دۆزەخ. هەموو شەوێ کۆمەڵێ لە مسوڵمانان خوای گەورە ڕزگانی ئەناکا. نەخاعی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ پیاو چاکان ئەژە صوم یوم من رمضان. ئەم پیاوە سێ چۆن تێگەیشتووە؟ یەک ڕۆژ و لەما یەک ڕۆژ لە مانگی ڕەمەزانی پیرۆز کە بە ڕۆژوو یەک ڕۆژ ئەفەرمی ئەفضل من ئەلف یوم، باشترە لە چەند هەزار ڕۆژ بە ڕۆژوو بی. یەک ڕۆژ مانگی ڕەمەزان باشتر ئەم پیاو چاکە ئەفەرمێ لە مانگی ڕەمەزان یەک تەسبیح، یەک سبحان اللهە، یەک الحمدللهە، هەر زکرێک لە زکرەکان ئەفەرمێ لە هەزار زکری ڕۆژەکانی تر باشترە. ئەفەرمێ یەک ڕکاتی نوێژی ئەو مانگە لە هەزار ڕکاتی نوێژەکانی تر باشترە. سێم پیاو چاکانە چۆن تێگەیشتوون؟ چونکە مانگی ڕەمەزان فرسەتە، فرسەتە بۆ عیبادەت، فرسەتە بۆ سڕێنێ و گوناح، فرسەتە بۆ ئاشتبوونەوە لەگەڵ خوایە، فرسەتە بۆ هەموو چاکەکانی خۆت. چونکە ئەگەیمانەتە مانگی ڕەمەزان ئەوە خوا بەزەی بە حاڵمان هاتە تۆ، چونکە دۆست و ئەحباب و خۆشەویستمانێ ئێستا نەماوە لەگەڵمانە. ئەفەرمێ تەسبیحەة فی الرەمەضان أفضل من تسبیحة فی غیره، کە ئەفەرمێ زەهری ئەفەرمێ پیاو چاکێکی ترە لێکێ لە عالمەکانە، ئەفەرمێ یەک سبحان اللهە لە هەزاری سبحان اللهکانی ڕۆژانەکانی تر باشترە. ئینسان ئەبێ یەکەم ئامۆژگاری خۆم ئەکەم لەگەڵ ئێوەشدا لەم حەدیسا چیمان دەسەکەوی. یەکەم وریای ڕۆژوو بین، دووەممان نوێژەکانمان نەفەوتێ، ئەبێ زۆر وریای بین، نوێژەکانمان زۆر بایەخی پێ بدەین. سێهەمیان ئەو ڕۆژوەی کە ئیگری بایەخ بدە بە چوارچێوەی ڕۆژۆکە، چونکە لە قیامەتا کۆمەڵێک خەڵک دێن دەفتەرەکانیان هەڵەدەنەوە چەند ڕەمەزان بە ڕۆژوو بووە، بڵێین 10 ڕەمەزان، لە دیوانی خوا نووسراوە یەک ڕەمەزان. کاتێ ئەپرسێ ئەم بەندەیە خوایە من 10 ڕەمەزان بە ڕۆژووم، ئەڵێن 10 ڕەمەزان نۆی بەس برسیت بوو تینیت بوو، یەکێکیان ڕاست دەرچوو. لەوەیە 30 ڕۆژ بە ڕۆژووە، 29 لەوەی خوا قبوڵی نەکا. بێ وریا بیت لە هەموو ئەندامی دەستت، گیانت، جەستەت لەگەڵ ڕۆژەکەتا بێ زۆر وریا بی. سێهەمیان من قام رمضان ایمانا واحتسابا، یان فەرموویانە من صام رمضان ایمانا واحتسابا من قام رمضان، هەر کەسێ شەو تەراویحەکان و ڕۆژەکەش ئەمش ئەبێتە مای گوناح و سڕینەی تاوان. خاڵێکی چوارەمیان ئەوەیە. یەکێکی تر لەوانە دوعا. مسوڵمانە ئازیزەکان، بەربانگ، بەیانیان، ئێواران، با ئەمە ئیشت بێ، هەرچی ئیحتیاجی بیکە، چونکە بەینی تۆ و خوا پەردە نییە. تێبگە لەم حەدیسە، بەینی تۆ و خوا پەردە نییە، بە تایبەتی لە کاتی ئیفتارە، کاتی کە ڕۆژوو دەشکێنی، دەمت هاوە گرتەتەوە لە خواردن و خواردنەوە، ئەو کاتە فرسەتە بۆ دوعا. چیتەیە؟ پێغەمبەر گیان ئەفەرمێ سێ شوێن کە خوا دوعا قبوڵەکا و ڕاستەوخۆ خۆی وەریەگرێ، لە مەلایکە وەری ناگرێ، ئەوەیە کە لەو شوێنە یەکێکیان ئەوەیە. خاڵی چوارەم یان پێنجەمیان عەفو، تیلاوەت القورئان. ئەبێ بەرنامەمان هەبێ بۆ ڕەمەزان، لە مانگی ڕەمەزان چەنێ ئەتوانین قورئان ئەخوێنین، چەنێ خەتمە ئەکەین قورئان بۆ خۆمان، بۆ مردووەکانمان. ئەبێ لەگەڵ قورئانا بژین، بۆیە وتیانە پیاوچاکان ڕەمەضان هو شهر القرآن. خاڵێکی ترش کە دەستی پێوە بگرین ئیطعام الطعام، لەم مانگەدا بتوانین نان بدەین، ناندەر بین. ئەگەر نەمانشتوانی ئەوە نەبوو زروفەکە نەوعێکە، غەیری ئەمە بتوانین بەر ئیفتاری یەواران نانی بڵێن ئەوەی کەوا ئەو کەسانی کە ڕۆژوو ئەشکێنێ لای کەم بە قومی ئاوێکی من بێ، بە خورمایەکی من بێ. وە خاڵی کۆتایی مشەوەیە مسوڵمانە ئازیزەکان، ئەبێ هەموومان بگەڕێینەوە پەشیمان بینەوە، تەوبەیەکی چاک و نەسوح بکەین. دەرفەتێکە خوا ناردێتی بۆمان کە مانگی ڕەمەزانە. خوای گەورە ڕەحم بە هەموو لایەکمان بکا و عەقیبەت خێرمان بکا و لەشمان ساغ بکا. خوایە بمانگەینتە ڕەمەزان، چەند ڕۆژێکی ماوە یا ئەڵڵا. خوایە دەرگای ماڵەکانی خۆت بکەیتەوە لێمان، کارئاسانیمان بۆ بکەی یا ئەڵڵا.